سەبارەت بە کرێکارانی بەشی خزمە گوزاریەکان و بە تایبەتی لە ناویانە کرێکارانی چێشخانەکان و ئەو جێگەیانەی کەوە بە بۆنەی مانگی ڕەمەزانەوە دێتە داخستن لەلایەن ئیدارەی شارەکانەوە یان لەلایەن حکوومەتەوە. بەڕاستی ئەوە کۆمەڵێک گرفت بۆ کرێکاران دروستەکە بێتە هۆی بێکارکردنی ئەتوانین بڵێن هەزارەها کرێکار لە ماوەی ئەو مانگەدا. حقیقەتەن ئەمە خۆی گرفتێکی گەورەیە و بە پێی یاسای کاری عێراقی ژمارە 37 2015 کۆمەڵێک مەسائل و ڕێکار هەیە بۆەوەی کەوە خاوەنکار بتوانێ یان لەسەرێتی ئەو مادە یاسایانە جێبەجێ بکا و ئەو کرێکارانیان ئەو دەستگایان ئەو چێشخانەی کەوال ئەوەستێ بەهۆی ئەو مانگەوە لە کارکردن کرێکارەکانی ڕۆژانەکانیان پێبا. چکم ئێستاکە حقەتەن ئەو گرفتە لە بۆ نمونە لە شاری کەرکووکە بە ئەتوانم بڵێم سەدەها کەرتی کارکردن لەو کەرتانێکەوە مەشبولن بە وەستان لە کارکردن کرێکارەکانیان بێکار بوونە و حقیقەتەن ئەوە معاناتێکی گەورەی بۆ ئەو کرێکارانە دروست کردووە. وەکو خەونە مەتعمەسن کرێکاری بیانی تێ چەندێک کرێکاری عێراقی تێ ئەم کرێکاران ئیشەکەن بە شێوەیە بە شێوەکەن هەر بەو ئەو ئێستا خۆ کاری ئێوەشە مەسەن بڵێ زمانی